هاوڵاتی کی ناوچەدا بڕێنراوەکان دەنگ دەدەم بەو لایەنەی کە ناوچەدا بڕێنراوەکانمان بۆ بگەڕێن تۆ سەر هەرێمی کوردستان. من بڕیارم داوە لە ڕۆژی دەیدا دەنگ بدەم، تۆی هاوڵاتیش دەنگ بدە. من دەنگ دەدەم بە کوانەکە مافەکانی مەدەپارێزیتن، بۆیە داوە دەکەم ڕۆژی دەیدا من وەکو هاوڵاتێکی شاری هەولێر دەستمە سەر سندوقی دەنگدان دەنگ دەدەم بەوانەی کە مافەکانی من دەپارێزن. با بە هەستیاریەوە ئێمە نوێنەرانی خۆمان دەستنیشان بکەین کە دەچن بۆ بەغدا. بەڕاستی ئێمە پێشتر تەجروبەیەکمانەیە، ئەزموونێکمانەیە خەڵچێک بەدەنجی نەتەوەی کە چوویتە بەغدا بەدەیان کێشە و گرفتی بۆ هەرێم دروست کردووە.